کوردستان و هەڵبژاردەی لاوانی کوردستان بۆ ئەنجامدانی کەمپی مەشق و ڕاهێنان و یارییەکی دۆستانە گەیشتە شاری سلێمانی و بڕیارە دوای سێ ڕۆژ مانەوە ڕووبکاتە پارێزگای دهۆک بۆ ئەنجامدانی کەمپێکی مەشق و ڕاهێنان و سێ یاری دۆستانە. هەڵبژاردەکە دەیەوێت بۆ دووەم جار نازناوی پاڵەوانێتی نۆروەی کەپ بەدەست بێنێت و لە شارەکانی کوردستانیش خۆی بۆ پاڵەوانێتیەکە ئامادە دەکات. هەڵبژاردەی لاوانی تۆپی پێی کوردستان کە لە هەر یەک لە ئەرسەلان جەلالی ڕاهێنەر و شڤان حاجی یاریدەدەر و کاوە ئیبراهیمی ڕاهێنەری گۆڵپارێز لەگەڵ 23 یاریزان بۆ ئەنجامدانی کامپێکی مەشق و ڕاهێنان و یاری دۆستانە گەیشتنە شاری سلێمانی و یەکەم یەکەی ڕاهێنانیان ئەنجامدا. خۆتان ئەزانن ئێمە ڕۆژ بە ڕۆژ لە پاڵەوانتی نۆرۆی کەپ نزیکە بینەوە بۆیە مەشقەکانمان چڕوپڕ کردوێتەوە لە ڕۆژانی ڕابردوو بۆ ماوەی نزیک حەوت ڕۆژ لە هەولێر کەمپێکی مەشق و ڕاهێنانی چڕوپڕمان لە شاری هەولێر ئەنجامدا بۆی ئاستی جەستەیی یاریزانەکان بەرزکەینەوە لە هەفتەی دووەم کە ئەمڕۆ یەکەم ڕۆژی هەفتەکەمانە دەستمان کردو بە ئەتوانم بڵێم کەمپێکی یاری کە لە شاری سلێمانی و لە شاری دۆک چەند یاریی دۆستانە ئەنجامەدەین ئەمڕۆ گەیشتە شاری سلێمانی خۆشەویست یەکەم مەشق و ڕاهێنانمان لە یاریگای ڕاپەڕین ئەنجامدا بار و دەرونی یاریزانەکان ئەتوانم بڵێم بە شێوازێکی زۆر باش گڕوتینێکی بەهێزی پێوە دیارەوە یاریزانەکان لە مەشق و ڕاهێنانەکان زۆر ئەتوانم برێم گەشاوەترە بن ڕۆژ بە ڕۆژ وە زیاتر ئاستی جەستەییان و تاکتیکیان بەهێزتر ئەبێ. ڕاهێنەری هەڵبژاردەی لاوانی کوردستان باس لەوەش دەکات کە دەیانەوێت بۆ دووەم جار نازناوی پاڵەوانێتیەکە بەدەستبێنن کە دوا نازناو بەدەستیان هێنابوو ساڵی 2015 بوو، نایشارێتەوە پاڵەوانێتیەکەش بە قورس دەزانێت. دیارە بێگومان وەکو ئەرک بێگومان ئەرکی ڕاهێنەر هەموو کاتێک قورسە گەر هەر تیپێک لەلایە بێ ئەرکی هەڵبژاردە دووبار دووبارە قورسە لەبەر ئەوەی ئەبێ هەوڵ بدەین ئەنجامێکی باش بەدەست بێنین دڵنیام ئێمە ئەگەر ڕاهێنەراتیمان هەڵبژاردە بێ ئەو ئەرکانە بکەنە سەرشانی خۆمان بە تایبەتی هەڵبژاردەکانی کوردستان کە توانم بڵێم بە ئەرکێکی نیشتیمانی ئەبێ لە قەڵەمی بدەین و گەشببینم بە یاریزانەکان و متمانەمان بە خۆمان وەکو ستافەیە بە یاریزانەکانیش هەیە هەموو پاڵەوانتێک قورسێتیش تایبەتی خۆی هەیە و ئەو پاڵەوانتێ زۆر قورسە لەبەر ئەوەی ئەتوانم بڵێم نزیک 50 وڵات بەشداری ئەکا بۆ بەشدار بوون ناچین بۆ کات ناچین کاتێک بگوژین ئینشاڵڵا ئەم یاریزانەی کە ئێستاش لەگەڵمانن ئەتوان ئەو پاڵەوانتە بێنن بۆیە بەشداریکردنی ئێمە بۆ ئەنجامە بۆ بەدەستهێنانی نازناوەکەیە. بڕیارە کۆتایی ئەم مانگە هەڵبژاردەی لاوانی کوردستان سەفەری وڵاتی نەرویج بکات بۆ بەشداریکردن لە پاڵەوانێتی نۆروەی کەپ. کە تایبەتە بە هەڵبژاردەی لاوانی وڵاتانی جیهان و زیاتر لە 50 هەڵبژاردەش لەم پاڵەوانێتیە بەشدارن و هەڵبژاردەی کوردستانیش یەکێکە لە تیپە بەشداربووەکان. ئەردەڵان محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.